بەداخەوە ئەچمە لای مەرگی هونەرمەندێکی تر کە ڕۆژی پێنجشەممە کۆچی دوایی کرد ئەویش هونەرمەند کامەران مەتاریە بتمان خەڵکی ڕۆژهەڵاتەوەیکێکە لە هونەرمەندانی کە بەرهەمی هوەری زۆر کەمە بەڵام گۆرانی بێوەفا یەکێک کرد لە گۆرانی هەرە دیارەکانی هونەرمەند کامەران مەتاری کە جارێکی تر لەلایەن هونەرمەند زیاد ئاسعدەوە وتراوەتەوە بە شێوازێکی تایبەت و جیاوازتر بێگومان ئێوە هونەرمەند کامەران مەتاری خاوەنی دەنگێکی زۆر تایبەت و ناوازەیە و هەرچەند ناوەکو ئاماژەم پێکرد خاوەنی چەند بەرهەمێکی زۆر کەمە بەڵام لەگەڵەوەشان ناوبانگێکی زۆری هەیە و زۆر بەداخەوە کە ڕۆژی پێنجشەممە بەهۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد. هونەرمەندی گۆرانی بێژی دیاری کورد کامەران مەتەری لە شاری مەهاباد کۆچی دوایی کرد. کامەران مەتەری یەکێک بووە لەو هونەرمەندانی کە بە چەند بەرهەمێکی کەم توانیوێتی ناوبانگ پیا بکات و گوێگرێکی زۆری هەبێ. دیارترین گۆرانی بە ناوی بێوەفا بووە کە زیاد ئەسعادی هونەرمەند بە ستایلێکی جیاواز و توێتیەوە لەگەڵەوەشدا کاری بێژەری کردووە زۆر بەداخەوە ڕۆژی پێنجشەممە کۆچی دوایی کرد. شمی قلبی تارم هرم بود بوی باغی جینم هرم بود شمی قلبی تارم هرم بود به وفا ترکی کردم بوی آواتی بردم